دوکتتر مارگرەت کان نووسرەکی ئەمریکی داشتی کالیفۆرنایە کە لە ساڵی 1970 تا کاتێک لە زانکۆی مشیگان دوکترا زمانناسی دەخۆیند خۆی فێری زمان و فرهنگگی کوردی کرد لە ساڵی 19704وار و 2005 بۆ تۆکردی لێککۆڵینەوەی دوکتراکەی سەفی کردووە بۆ کوردستانی ئێران کاری لێککۆڵینەوەی هاکاتوە لەگەڵ شکستی شۆڕشی کوردەکان لە کوردستانی عێراق و ئاوارە بوونی دەیانهزاریان بۆ ناو ئێران گرنگترین شت بەلای منەوە ئەو پەیوەندیە دۆستایەتیە بوو کە هەم بول. شتێکی بەردەوام و هەمیشەی بوو من ئیستاش بیل لەو دۆایەتیە و ئەو شێوازای خەڵ کاڵسوکەوتیان لەگەڵ کردوم دەکەمەوە. من دۆستێکی هەرە نزییکم هەببوو کە وێنەکەشی لەسەر ڕوبەرگی کتێبەکەیە. ئەوە ئەو ژنە بوو کە من پێم دەگووت خەدیجە. مارگارەت کتبەکەی بەناو منداڵانی جندۆکە بە دوواگەڕانی من بۆ کورد و وڵاتەکەی لە دوم سەفی لە ساڵی 19 1970 بۆ کوردستانی ئێران تاوا کرد. سای 1960 ماوەیەکی کورت پاش هاات نسەردە ساڵاتی کۆماری ئیسلامی لە ئیران کتبەکە بۆ یەکەم جار لە ئەمریکا لە چاپتررا و ببلاببوو. ئێستا چ سال دواتر پیداداچوینەوەی بەسەر کتبەکەیدا دەکات و چاپەکی نوێی لێ بڵا دەبێتەوە. پێشەکیەک نووسراوە لەسەرجیێازبوونی دنیاای ئەو سەردەمە کاتێک منەو سەفەرم کردووە هەروەها وێنەی نویشی تێدایە لە کۆتایی کتێبەکەدا فەررهنگۆکێک هەیە بۆ وشە کوردیەکان چون خەکانی زۆر داوایان کردبوو مایکل چایات کە فەرهنگگی کوردی کرمانجی و ئنگلی سنووسیوە زۆر یارمەتی داومم سرجەم زانیاری و بابەتی نوی تێدایە سەرێری کتكتبەکە بەومانایە کە ڕێز بگرن لە کورد خەڵکێکی نتررس و وەکو ئەوەی کە هێز و دەسەڵاتی بێ وێنەی سروشیان هەبێت خەڵکی کورد و هیوای خەڵکی کورد بۆ وڵاتەکە یان زۆر بۆم گرنگگە و خۆشەویستە و هەمیشە شەروا دەبێت. مارگرت لەو باوڕداە کە ئەو ماوەیە کە لە کوردستان ماوەتوەوە بۆتە هۆی ئەوە خەڵکی کوردی زۆر خۆشبووێت و هیوا دارەکە ککتبەکەی ژمرەەیەکی زۆر خەڵکی ئەمریکا لە خۆرااگەری خەڵکی کورد ئاگاد دەکاتەوە ئاوا هۆما دەنگی ئەمریکا کالیفۆنیا.